کوی وەزت کوا؟ باشی چاک. هەواڵ باشە؟ سەلامەت بم. چ دروست دەکەن؟ کەلانە. بەس کەلانە بەتەنێ؟ نا نا نوع هەیە کەلان ئێستا ها هەریەکەو بە نوعەکی دروست دەکرێت. ئەویش تا- ئێستا بە نۆتەلا و ئەویش تەتەوری کردە. ئادی کو تەتەوەڕی کردیە. ئەوەی دەست ئێستاوە ئەستکۆ بەچە بە پەنیرە بە شەکرە ئاگا لێ بنەشتێتن. خواست لەسەر کامەی زیاترە؟ وەڵای لەسەر هەمووی برم چ بە قیمەیە بە پەنیری کوردیە بە پەنیری پیزا بە نۆتێلایە بە شەکر و ڕوونیە. لێرە لە هەم فیستیڤاڵەکان بەشداری دەکەن یان یەکەم جارە بەشداری؟ وەڵا زۆربەی فیستیڤاڵەکان بەشداری دەکەن. عەیبی نییە. بەس ئەم دەبین کەلانەتان لە دەست نییە، ئەوەیە شەکر و ڕوون و ئەو بابەتەیە. ئەخەر بردیان تازە. کەلانە بە چ دروست دەکرێت؟ بە پیاز. پیاز. بەخۆی ئەسلەکەی پیازە، بەس ئێستا ها دنیا تەتەوڕی کردیە پێشکەوتوو بووە بە قیمەی هەیە. دەستکاری جیناتی. بە پەنیری پیزا هەیە بە پەنیری کوردی هەیە. دەستکاری وشکرە. ئەدی کو دەستکاریان کردیە. ئەوە یەکی بە چەند دەدەی بە ئەستکە شوانە؟ ئێستا ئەوە نۆ لەوە دەستت. ئەوە بەس بە ڕوونیە بە 2000 یە. 2000. دەستان خۆش بی. ئەم پێمان خۆشە مادەم ئافرەتی کوردی خۆمان خاوەن بەرهەمی دەستی خۆی بوو، خاوەنی کودرێ نان و دەست و مستی خۆی بیتن. دەستان خۆش بی و قەلبتان ساغ بی لەو گەرمایە کە ڕزقش عەلار پیا دەکەن. خوای گەورە تەمەن درێژ و لەش ساغتان بکات. سەرکەوتوو. چاو.